نازی دڵەکەم ئارامی گیانم بینایی دیدەم کەسە گیان ڕوحی ڕەوانم. خەڵک دەفتەری قەرزی هەیە منیش دەفتەری شعر و گۆرانیم هەیە. قەسەم وە قورئان وە هەرچی پیرم قەسەم وە قورئان وە هەرچی پیرم زەڕەی وە قولاب لە جەرگم گیرە. من ناوم محەمەد سەباحە دانیشتوی خەڵکی کەرکوکم و تەمەنم 23 ساڵە من بە زستانان ئیشی سەوزە فرۆشتن ئەکەم و بە هاوینانیش ئیشی ئەزبەری ئەکەم وە سوپاس بۆ خوا خوێندکاری بەشی ئینگلیزیشم لە جامیعەی کەرکوک بە بەیانیان ئەم ئیشە ئەکەم و بە ئێوارانیش ئەڕۆم بۆ دەوامەکەی خۆم سوپاس بۆ خوا نەبۆتە ڕێگر لەبەردەم ئیشەکەم و وە خوێندنەکەشم نەبۆتە ڕێگر یەعنی هەم ئیشەکەم ڕێگر نیە لەبەردەم خوێندنەکەما هەم خوێندنەکەشم ڕێگر نیە سوپاس بۆ خواش توانیومە ئەگەر بە کەمیش بێت بژێوی ژیانی خۆمی پێ دابین بکەم لە ڕێی ئەم ئیشانەوە. با بڵێن بڵێن یار بێ وەفایە بەڵام وانیە چارەنووس وایە. لەگەڵ ڕێزم بۆ کەسە باشەکان کە عەرەبانە پاڵ بنێی وا ئەزانێ کەسێکی کەمیت و یانی شەخسیاتت کەمە لەناو خەڵکا بەڵام ئەوە شانازییە بۆ خەڵک کە بتوانێ عەرەبانە پاڵ بنێ و خوێندنەکەشی بکات. هیوا و ئاواتم ئیشەڵا ئەوەیە کە لە داهاتوویەکی نزیکا بتوانم بەرهەمێکی تایبەت بە خۆم بڵاو بکەمەوە و ئیشەڵا لەگەڵ برایەکی خۆشەویستما کاکە بەشار ناسراوە بە بادی بەتەماین لەم نزیکانە ئیشەڵا بەرهەمێکی تایبەت بە خۆمان بڵاو بکەینەوە کە ئاواز و تێکستەکەشی لەلایەن ئەوەوە دانرێ. ڕەنگ زەردی خەزاڵ ئازیزەکەم خەتای پاییزە ڕەنگ زەردەکەی من جوانێ جان دووری ئازیزە. وەڵای من ویستومە لە ڕێی ئەم کارەوە تۆزێ لە خەم و خەفەتی خەڵک کەم بکەمەوە چونکە هەموو خەڵک ئێستا بە بۆن هەر کەس و کێشە و مشکیلەیەکی خۆی و بڵێن کێشەیەکی خۆی هەیە لەناو ژیانیا، من ویستومە لە ڕێی ئەم کارەمەوە تۆزێ لە خەم و خەفەتەکانیان کەم کەمەوە. وەڵای من سوپاس بۆ خوا نەبووەتە هۆکارێک کە خەڵک ڕەخنەم لێ بگرێ، زۆربەی خەڵک تەنانەت خۆی داوام لێ ئەکا کە گۆرانیان بۆ بڵێم و پێشمەڵێن کە گۆرانیەک دائەگرن خۆیان دێن ئەڵێن ئەم گۆرانیەمان بۆ بڵێ ڕۆژانە. تەڕە پیازەکە، سپەناغەکە، کەرەوزەکە، سەوزە ناسکەکە. خەڵک دەفتەری قەرزی هەیە منیش دەفتەری شعر و گۆرانیم هەیە زۆر جار کە لە ئیشیشە ئیلهامێ خۆی گۆرانی ئیلهامە کە شتێک دێ بە مێشکما یان شعرێ جوانە یان گۆرانیە خۆشە دێ بە مێشکما لەناو دەفتەرەکەم ئەینووسمەوە و ڕۆژانە ئەیڵێمەوە. لە دنیای ڕەشن ئاواتم زۆر بوو لە دنیای ڕۆشن ئاواتم زۆر بوو هەمووی لەگەڵ یار مەیل بە گۆڕ بوو. بەڵێ باشە دایە گیان چای من ئەزیزی سیانی پێ سەدە. وەڵی هیچ کەسێکی دیاریکراو نییە لە پشت گۆرانیەکانەوە بەڵام من خۆم وەکو بڵێی ستایلم لەگەڵ ئەو جۆرە گۆرانیانە ئەگونجێ و ستایلی من بەرەو لای گۆرانی خاو و عاتفیەوەیە ئەڕۆ. وەڵای هەموو ئیشێک ئەگەر تۆ کارەکەت خۆش نەوێت ناگەی بەو ئامانجەی کە خۆت ئەتەوێت. گەر وەفات نییە ئەسیری مەکە گەر وەفات نییە ئەسیری مەکە ئەسیری مەکە توخوا و پێغەمبەر ئەسیری.